بەڵێ سوپاستان ئەکەم. ئێمە ئیمڕۆ لە هەولێر بە باشمانزانی سەردانی بەشێ لە حیزب و لایەنە سیاسیەکانی هاوپەیمان و لایەنەکان بکەین کە لە ڕابردوودا پەیوەندیکی باشمان هەبوو لەگەڵیانە و یەکێ لەو لایەنانە حیزبی بەیت النهرینی دیموکراتی بوو لە هەولێر و برای بەڕێزمان کاک ڕۆمیۆ هەکاری. ئێمە لە کوردستانە پێکهاتەکان بە بەشێکی سەرەکی کوردستان دادەنێین و هەر لە ڕابردووەوە ئەو دەور و پێگە و گرنگییەکی هەڤاڵی بەڕێز مام جەلال خوا لێی خۆش بێ کە بە پێکهاتەکانی دابوو ئێمە لەسەر ئەو ڕێبازە درێژەی پێ دەدەین و ئێمە لە ڕابردوودا چۆن ئەو بڕیارانەمان بە خزمەتی پێکهاتەکانی کوردستان بوو لە داهاتووشدا پێکەوانی هاوکارە بین بۆ خزمەتکردنی هاوڵاتیانی کوردستان و گەلەکەمان. بارەگای مەکتەبی سیاسی حزبی دیموکراتی جێناویانیان کردەوە لە نزیکەوە جارێکی تر تا توێی پەیوەندیە دێر و دێرینەکانی نێوان حزبی دیموکراتی بێتنەرێن و یەکێتی نیشتمانی کوردستانمان کرد و جەختمان لە توندوتۆڵکردنی پەیوەندیەکان کردەوە، جەختمان لەسەر کاری هاوبەشی پێکەوەیی هەردوو حزب و لەگەڵ لایەنەکانی تری کوردستانی بۆ هەر مەسەلەیەک کە پەیوەست بێ بە ژیان و داهاتووی خەڵکی کوردستان باسمان کردووە. لە هەمان کاتدا باسی زۆرێک لەو مەسەلانەی کە ئێستا وەکو کێشە لەسەر ئاستی هەرێمی کوردستان و لەسەر ئاستی عێراقە بۆ ئەوەی بتوانین هەموومان پێکەوە هاوکار بین هەم بۆ پاراستنی یەکڕیزی و تەبایی هەم بۆ ئەوەی پێکەوە سەرجەم لایەنەکان بتوانین وەکو یەک تیم کێشەکانی کوردستان و کێشەکان لەگەڵ شوێنەکانی تر ئێمە ببینە عاملێکی خێر بۆ چارەسەرکردنیان و جارێکی تر داکۆکیمان کرد لەسەر ئەوەی کە پەیوەندیەکان دوای ئەوەی کە برانی یەکێتی نیشتمانی کوردستان و کۆنگرەی چوارەمیان بەستووە کە سەردانی لایەنە سیاسیە کەلدوئاشوریەکان دەکەن بە تاکید سەردانی لایەنە کوردستانیەکانی تریشیان کردووە و دەیکەن بە شێوازێکی باشتر کە لە خزمەتی هەموو لایەنەکان و خزمەتی خەڵکی کوردستاندا بێت.